ئەوەی کە باسمان کرد نمونەی یەکەم بوو بۆ ئەو منافقانە. نمونەی دووهەم بزانین چۆنە. ئەو کەصیب ئەو کەصیب من السماء فیه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين. ئەمیشە نمونەیەکی تر بۆ حاڵی منافقەکان. حاڵیان وەکو چی وایە؟ ئەمە نمونەیەک بوو، نمونەیەکی تر یا وەکو بارانێکە، بارانێک کە لە ئاسمانەوە دێتە خوارەوە. ئەو بارانە کە دەبارێت دێتە خوارەوە، فیه ظلمات، چون بارانەکە ئیتر وەختێ کە ئەبارێ ئیتر تاریکایی موتڵەقێکە، جاری وا هەیە ئیتر تاریکایی موتڵەق بە بۆنەی ئەوە هەورەکە زۆر چڕ و پڕە، هەرچی هەورەکە چڕتر و پڕتر بێ دیارە تاریکایی زیاترە. لەبەر ئەوە بارانێک لە کاتێکا هەورێکی چڕ و پڕ وجودی هەیە و بە زۆری دێتە بارە و دێتە خوارە و دەڕوخێ دێتە دەبارێت، ئەو حاڵەتی ئەوان وەکو ئەو حاڵەتی کەسێک وایە لەناو حاڵەتی بارانێکا گیری کردووە لەو بارانە فیه ظلمات تاریکایی موتڵەق زۆر و زەبەنە ئەوەڵەن خۆی لەویا خوای پەروەردگار باسی کرد نە ئەبیسێ نە ئەبینێ نە ئەتوانێ قسەیش کا وە تاریکایی شەوەکەیش بە تەواو تاریکاییەکی موتڵەق جا بەڵام فیه ظلمات ورعد وبرق ڕەعد و بەرقێکیشی تایە ڕەعدەکە وەکو عولەما ئەفەرموون ئەو ئایاتانەیە کە ئەیان ترسێنێت ئایاتی وەعیدە نەعرە دەکێشێ بۆی و دەیترسێنێ لە عەزابی خوا و لە غەزەبی خوا و لە خەشمی خەشم و غەزەبی خوا دەیترسێنێت ئەوە ڕەعدەکەیەتی کە وەکو ئەڵێ ئەتریشقێنێ ئەو هەورە گرمە و هەورە تریشقانەی کە دێت لەو کاتە وە بەرقیشی لەگەڵایە بەین بەین چەخماخەیەک لێ دەدا بروسکەیەک دێت ئەو بروسکە تەشبیه کراوە بەو زەڕە ئیمانۆ کە ئیدعایەکەن بەین بەین بروسکەیە دێ بەڵام بروسکەکە سوودێکی بۆی نییە چونکی ئەوەڵەن لە تاریکایی مطلقە یەک بروسکە بۆ بێت چاوت بە شەوارە دەکەوێت زیاتر لە جیاتی ئەوەی سوودی لێگری چاوت زیاتر بە شەوارە دەکەوێ و ناتوانی بجوڵێی لە جێی خۆتا ئەبێ چاو ماتەڵ بی تا وردە وردە چاوت ڕوون بێتەوە و بتوانی بیبینیت چون ئینسان لە کاتی ڕۆشناییا گلێنەی چاوی کەم بچووک دەبێتەوە لە کاتی تاریکاییە گلێنەی چاوت گەورە دەبێت بۆیە ئینسان لە تاریکاییە ماوەیە بێسێ وردە وردە بەرچاوی ڕوون دەبێتەوە چون گلێنەی چاوی گەورە دەبێ گەورە دەبێ ئەتوانێ دەوروبەری خۆی ببینێ بەڵام لە وەختی ڕۆشناییە نیاز نییە گلێنەی چاو زۆر هین بێ بچووک دەبێتەوە بچووک دەبێتەوە لەبەر ئەوەیە لە حاڵەتی بینین لە حاڵەتی ڕۆشناییە و بینین لە حاڵەتی تاریکاییە گلێنەی چاو وەکو یەک نییە جۆراو جۆرن جا لەبەر ئەوەیە ئەڵێ ڕەعدێک وجود بەرقێک وجودی هەیە بانگی دەکا بەرەو ئیمان و یا خۆی ئیدعا ئەکا ئەڵێ من ئیماندارم بەڵام هیچ فایدەیەکی نییە ئەو ڕەعد و بەرقە ئەڵێ یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت بەڵام ئەوەندەیش نرمە و ناڵەی هەورە گرمە و ئەوەیش ئەوەندە سەخت و توند دێتە خوارەوە هەردوو گوێی پەنجە ئەکا بە گوێیا ئەگەر بکرێت تا ئێرە ئەیکا بەناو کونی گوێیا چون ئەڵێ اصابعهم پەنجەکانیان ئەکەن بە گوێیانا نافەرمێ اناملهم انامل ئەوە سەری پەنجەیە سەری پەنجەیەکا بە گوێیا ئەوەندە توند گوێیە بەسێت ئەگەر بۆی بکرێت پەنجەی تا بنەباتە خوارەوە بۆ ئەوە هیچ نەبیسێ ئەوەندە دەنگەکە دەنگی ئەو هەورە گرمە و هەورە تریشقە سەختە بۆی یانێ دەنگی ئەو شتە هینانەی لە شەرعی خوا بۆی دێت و ئەیترسێنێت ئەوەندە سەختە لە واقعا بۆی غیرە قابل تحملە و بۆی قبوڵ ناکرێت یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت لە ترسی ئەوان نەوەکو بمرن بەڵام ئایا ئەو ترسە سوودێکی هەیە بۆیان نا ئەوان فقط لە مەرگە ترسن خۆ لە خوا ناترسن ئەترسن بمرن ناترسێ کە لە خوا خوا غەزەبی لێ بگرێت خوا چی لێ بکا لەبەر ئەوە ئەو ترسە هیچ سوودێکی بۆی نییە و واللە محیط بالکافرین خوای پەروەردگار تەواو کافرەکانی ئیحاتە داوە لە دەستی ئەو دەرناچن هیچ کەسێک ناتوانێت لە دەستی قودرەتی خوای پەروەردگار خۆی ڕزگارکا و نجاتی ببێت. جا ئەمەیە کە ئیمامی ئیبن کەثیر ئەفەرمێ ئا ئەمە جۆرێکن لەو منافقانە کە حەقیان جارێ بۆ دەردەکەوێ و جارێکی تر شک ئەکەون و شک لە ناویە جارێ بۆیان دەردەکەوێ و جارێ دەکەونەوە شک لە ناویا. یانێ ڕەبتی داوە بەو بارانەو کە بەسەریانا دێ و ئەو ڕەعد و بەرقە کە ڕووی تێ دەکا و ئەو بەرقە و جار و بار بۆی دێت وەکوو بڵێی ئا ئەو بەرقە ئەو نوورە کە جار و بار ڕووی تێ دەکا وەکوو ئەوە حاڵەتە وایە خەریکە بەرەو لای ئیمان بێت و دووبارە نە مڕەدەدە لە حاڵەتی خۆیا و سەرگەردانە. جا ئەفەرمێ. یکاد البرق یخطف ابصارهم کلما اضاء لهم وە خەریکە بەرقی ئەو بەرقەی کە لێی دەدا کە وتم چەخماخەکە کە دێت ئەوەندە شەدیدە خەریکە چاویان کوێر کات یخطف ابصارهم خۆ ئەوان بەسەریان هەر نەماوە بەڵام ئەمە لە نمونەی دووهەمە ئیسە باسی ئەوە ئەم لەم نمونەیە وا لە هینەکەین کە ئەم چاوی هەیە کارەکە چاوی هەیە بەڵام ئەو بەرقە جۆرێک ئەوەندە شەدیدە و حاڵەتێکی وای هەیە خەریکە چاویان کوێر بکە يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه هەر جارێ زەڕەیە بەرقەکە دێ حەرەکەت دەکەن تۆزێ دەجوڵێن دەجوڵێن وإذا أظلم عليهم قاموا بە مەحزی ئەوە هەر ئەوەندە دووبارە بەرقەکە نەما دووبارە قاموا قاموا یعنی چی یعنی وقفوا ئالێرا قاموا بە معنە هەڵساوان هەڵسانەوە نییە بە معنە وێسانە ئیتر ئەوێسن و تەکان ناخۆن کەوایە ئا ئەم حاڵەتەی ئەمانی ئا بەم شێوە خوای پەروەردگار بۆمان بەیانەکا وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير لێرەیشا دووبارە خوای پەروەردگار باسی لەم نمونەی دووهەمیشا باسی سەمعی کردووە و باسی بینین ئەگەر خوا بیەوێ هەم بیستنیان لەبەین ئەبات کە ئیتر هیچ نەبیسن، کەڕیان دەکا، هەم چاویشیان کوێر دەکا کە هیچ نەبینن. خۆ هەر وایە. ان اللە چۆن؟ ئاخر ان اللە علی کل شیء قدیر، چون خوا بەسەر هەموو شتێکا بەتوانایە. یانێ ئا بەم نموونانە حاڵی مونافقمان بۆ ڕوون دەکاتەوە کە لە چ حاڵەتێکایە. جا بەحس کردن بۆیە خوای پەروەردگار ئەفەرمێ هەموو کەس ئەو میسالانە دەرک ناکا لێیان تێناگا چون واقعا دەرک و فەهمی ئەو میسالانە وەکو ئەڵێ تەرکیزێکی زۆر باشی ئەوێ دقەتێکی زۆر چاکی ئەوێ کە تێ بگەی لەو میسالە و لەو نمونانە هەرچەند نمونە و میسال خۆشی لەوایە حاڵەتی کەسەکەت بۆ پێ نیشان دەدا کە لە چ حاڵەتێکایە جا ئیسە ئا بەم میسالانە ئیسە ئەگەر ئێمە بڵێین ئەوە میسالی یەکەم کصیب میسالی دووهەم یکاد البرقیش تقریبا وەکو میسالێکی تر وایە بۆیان بۆیە وتم سێ میسال ئا بەو حاڵەتە جا لێرەدا ئیمامی ابن عباس ئەفەرمێ یکاد البرق یخطف ابصارهم ئەڵێ لشدة ضوء الحق چون نوری حەق ئەوەندە ڕووناکە خەریکە کوێریان کات. نوری حەق ئەوەندە ڕووناک و ڕۆشنە یانێ ئەوەندە ڕوونە ئیتر پێویست ناکا کەسێ شک و گومانی ببێ لە حەقا. ئەڵێ ئا ئەو خەریکە چاویان کوێر دەبێ لەبەر ئەوەی کە حەق زۆر ڕوون و ئاشکرایە. نیازی نییە بەوە بەڵگەی بۆ بێنی تۆ بەڵگەیەکی زۆر هەموو کەس لێی تێدەگا. جا لەویایشا کە ئەفەرمێ کلما اضاء لهم مشوا فیه ای کلما ظهر لهم من الایمان شیء استأنسوا به واتبعوه وتارة تعرض لهم الشکوک اظلمت قلوبهم ئەڵێ هەر ئەونە زەڕەیەک ڕووناک دەبێتەوە پێش چاویان حەرەکەت دەکەن و دەجوڵێن بەڵام دواییش کە شک و گومانەکەیان بۆ دروست ئەبێت و تاریکایی کوفر و شرک و ضەلالەتەکە ئیتر دەوێسن و تەواو یان ئیتر ناتوانن وەکو ئەڵێ بڕیار بدەن بەرەو کوفر بڕۆن یا بەرەو ئیمان بێنەوە. ئا بەم جۆرەیە کە ئیمامی ئیبن کەسیر و عولەما بۆمان ڕوون دەکەنەوە کە ئەهلی نیفاقیش ئەم دوو جۆرەی تیایە.